هونەرمەند دانا غەنی ساڵانێکی زۆرە لە بواری گۆرانی و میوزیکدا خزمەت بە هونەری کوردی دەکات. لە ئێستادا بەرهەمێکی ساڵانی نەوەتەکانی نوێ کردوێتەوە بە ناوی پرسیار. هونەرمەند دانا غەنی میوانە لە لامان و گفتوگۆی زیاترەکەین سەبارەت بە بەرهەمەکانی کاک دانا سڵاو لێبێ بەخێر بێی سڵاو لە ئێوە زۆر سپاس سپاس زۆر کە سپاس میوانی زۆر سپاس بۆ ئێوە بەرنامەکەمان زۆر بووی سپاس زۆر سپاس کاک دانا تا چەند وابەستەی مێژووی هونەری ڕەسەنیت؟ سەوسەن خان ئەگەر ئێمە بگەڕێینەوە سەر مێژووی وڵاتان و نەتەوە ژێردەستەکان بەڕاستی گەورە داگیرکەر و ئەوەی کە ویستێتی تو ئێمە داگیرکە هەمیشە لە ڕێی هونەرەوە ویستێتی پێش هەموو شتێ داگیرمان کا بەڵام ئەو ئەو میلەتانەی کە بە زیینەتی ئەمێنەوە ئەو میلەتانن کە احتیمامێکی زۆر بە مۆسیقا و بە هەموو هونەرە بەش بەشەکانی هونەری خۆیان ئەیەن و ناڵن بکەوێتە ژێر دەستی ژێر دەستەیی. بەڵێ. بیرۆکەی نوێکردنەوەی گۆرانی پرسیار چۆن دروست بوو؟ لە ڕاستیا بیرۆکەکە ئەوە بوو من لە پاش ئەوەی کە لە ڕاستیا ساڵانێکە کەم کەم بەرهەم بەرهەمی کەمم هەیە هەر بۆ وەش بوو بیرم کردەوە لەوای ئەو بەرهەمە کۆنانەی کە هەمە بەڕاستی بۆی بە زیینەتی بمێنەوە لە کوالتێتێکی باشترا و بە مۆسیقای باشتر بیکەم هەرەوە بوو فکرەکەم کە لەگەڵ هەموو گۆرانیش تازە بتوانم گۆرانیی کۆنیش ئامادە بکەمەوە بە شێوەیەکی چاک هەم لە ڕووی تەکنەلۆژیا و هەم لە ڕووی زانستی مۆسیقاوە تۆماریان بکەمەوە و بەڵێ واتە جگە لە نوێکردنەوەی گۆرانیە کۆنەکان بەرهەمی تازەشە هەیە ئەگەر باسێکمان بۆ بکەیت بە دڵنیایەوە بەرهەمی تازەم هەیە بەڵام تازەکان بەڕاستی هیلاکبوونیەوێ لەبەرەوەی هیلاکبوونەکەشەوەیە شوێنێک نییە پەنایەک نییە کە هونەرمەند بەداخەوە کە ئیشەکانی تیا جێبەجێ بکا یاخود یارمەتیەک یا بە هەر شێوەیەک بێ لە هەچ ڕووی دەستگایکی ڕۆشنبیریەوە بێ لەبەرەوە ڕەنبێکم تۆزێ خاوبوونەوە هەبێ لە بەرهەمە تازەکانە ئەوەش کاریگەری ئەوەیە لە ڕاستیا من زۆر هەوڵێم هەڵیشم ما و هەوڵیشێم کە گۆرانەکانم گۆرانە تازەکانم تۆمار بکەم یەکێ لەو گۆرانیانە کە تۆ هاتی کە تۆ هاتی بەڕاستی ئاوازی خۆمە هۆنراوی کە خالید مەجی فەرەجە چەند گۆرانیەکی کەش ئامادەن بەڕاستی ئێستا لەم کاتە وەکو وەهین لە بەڵێ هیوای سەرکەوتنە بۆ زۆر سپاس بیری سلێمانی ناکەی وا دووری لێی چۆن من بیرکردنەوەکەم بیری کاکەم دایم لە سلێمانی بەڵێ بۆچی و بۆ کێ گۆرانیەڵی لە ئێستاە بۆ عاشقێڵە بۆ عاشق بۆ عاشقێڵە بە دڵنیاییەوە هیوای سەرکەوتنە بۆ خوازم زۆر سپاس سپاس کە ئامادە بووی زۆر لەگەڵمان سپاس بۆ ئێوە زۆر زۆر سپاس.